بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی پۆلی 12 سوپاس بۆ خوای گەورە کە دەرفەتی داین بتوانین بەردەوام بین لە وانەکانمان لە زنجیرە وانەکانی سنرایز 12 سنرایزی پۆلی 12 سوپاس بۆ خوای گەورە کە دەرفەتی بە ئێوەشدا بتوانن فێر بن شتی نوێ فێر بن لە وانەکانی ڕابردوو باسی ئەپیسۆد 1 ئەپیسۆد 2 لەگەڵ ئەپیسۆد 3 مان کرد in episode 1 لە ئەپیسۆدی یەکەم the whole episode was talking about Captain Bill. بەگشتی باسی Captain Bill کرد. Captain Bill کە هات سیچێستەچی لەلا بوو سندوقەچی دەریایی پێ بوو. Captain Bill all day he was around the bay. تەواوی ڕۆژەکە لە دەوری کەنارەکەدا بوو. All evening he sat down by the fire drinking rum. تەواوی ئێوارەکە لە مەیخانەکەدا دەنیشت و خواردنەوەی دەخواردەوە. Singing گۆرانی دەگوت and telling frightening stories. هەروەها گۆرانیشی دەگوت. باسی ئەومان کرد کە لە ئەپیسۆدی 1 بەگشتی باسی کاپتن بیل دەکا لە ئەپیسۆدی 1 چەند شتێک ڕووداوە ڕوو دەدا لەوانە بلاک دۆگ دێت کە یەکە لە دوژمنەکانی کاپتن بیل کۆنە هاوڕێیەکی دەریاوانیتی شەڕێک لە نیوانیان ڕوودەدا دوای شەڕەکە کاپتن بیل گۆرە سترۆک جەڵتە لێیدا بەهۆی چ by drinking too much rum بەهۆی خواردنەوەی زۆرەوە دوای کاپتن لە جێگا دەمێنێت چەند ڕۆژێک دوای مانەوەی چەند هەفتەیەک بۆ شێوازە پیاوەکی دیکە دێ بە ناوی پیو پیاوەکی کۆرەیە he gave him the black spotەکەی پێدا خاڵە ڕەشەکە and then the captain died دواتر کاپتن بیل دەمرێت in episode 2 لە ئەپیسۆدی دووەم when the captain dies کاتی کاپتن دەمرێت it was too dangerous for Jim and his mother to stay at the inn زۆر مەترسیدار بوو بۆ جیم و بۆ دایکی کە لە میوانخانەکەدا بمێننەوە so they went to the nearest village to get help but no one was ready to return with them so no one helped them چون بۆ نزیکترین گوند بۆەوەی داوای یارمەتی بکەن بەڵام هیچ کەسێک یارمەتی نەدان in episode 3 لە ئەپیسۆدی سێیەمدا Squire went to Bristol Squire کوێخاکە چوو بوو لە بۆ Bristol to buy a ship بۆی کەشتێک بکرێت and prepare a crew for the voyage بۆی گەشتێک ڕێک بخات ئەم کەشتێکە بکرێت هەم چەند دەریاوانێک ئامادە بکات بۆی بۆ گەشتەکە بچن Dr. Livesey was called away to London Dr. Livesey بانگێشت کرابوو لە بۆ لندن Jim and Tom Redruth Jim لەگەڵ Tom Redruth were staying at the hall لە هۆڵەکەدا مابوونەوە دوای وی چەماوێک لێ دەمێننەوە so a letter arrived نامەیەک گەشت لە ئەپیسۆدی سێم نامەیەک دەگات asked them to come to Bristol داوای دەکات کە بێن بۆ Bristol so Jim went to Bristol Jim دەچێتە Bristol لەوێ چاوی بە چێژلوونەرێک دەکەوێت بە ناوی Silver دەناسێت لەوێ کە میوانخانەیەکی هەیە بۆ شێوازە and then we knew Captain Smollett مان ناسی he was a serious man پیاوێکی جددی بوو he complained with everything on board let's say he was angry with everything on board لەسەر هەموو شتێکی کەشتێکە تووڕە بوو گلەیی هەبوو گلەییەکانمان باس کرد دوو گلەیی هەبوو سێ گلەیە بافوو گلەی یەکەم لە گەشتەکە بوو کە گەشتەکە مەترسیدارە نهێنیە دووەم گلەی لە دەستە دەریاوانیەکە هەبوو کە خۆی هەڵی نەبژارد بوون سێم گلەی لە ئەفسەرەکە هەبوو Mr. Ara because he was too friendly with the crew to be a good officer چکە زۆر تێکەڵ بوو لەگەلان ئەفسەرێکی باش نەبوو زۆری پێچوو ئەوەی بوو کە گفتوگۆ کرا far too much doctor and Squire agreed دکتۆر و سکوار ڕازی بوون بە پێشنیارەکانی کە ئەو بوو لە ئەپیسۆدی سێم باز لە پێشنیارەکان و گلەیەکانی کاپتن سمۆلت کرا لە ئەپیسۆد 4ەوە the voyage گەشتەکە دەست پێ دەکات واتە ئەپیسۆد 4 5 6 7 8 هەمووی لە دوورگەکەی ئەو دوورگەی کە لە بۆی چوویدە ئەپیسۆد 4 the voyage ئەپیسۆدی 4ەم گەشتەکە گەشتە دەریاییەکە the voyage begins گەشتەکە دەست پێ دەکات all night we were very busy getting the ship ready to sail
تەواوی شەوەکە all night بە تەواوی شەوەکە we were very busy زۆر سەرقاڵ بووین مەشغوڵ بووین getting the ship ready to sail بۆی کەشتێکە ئامادە بکەین بۆ ڕۆیشتن طبعا ئەگە پرسیار بکەین why all night بۆ تەواوی شەوەکە مەشغوڵ بوون لەبەرە پێشنیارەکانی کاپتن سمۆڵەتیان جێبەجێ کرد ها کەلوپەلەکانیان گواستەوە بەشی پێشەوەی کەشتێکە و هەروەها شوێنی خەوتنی کارمەندەکانش چوو لە بۆ بەشی پشتەوەی کەشتێکە The sun was just coming up. The sun was just coming up. خۆر هەر خەرێک بوو هەڵدەهات بەرز دەبوویەوە when everyone moved to their places کە هەموویان واتە دەستە دەریاوانیەکە moved to their places هەمویان چوون بۆ شوێنی خۆیان ready to leave the dogs هەموو ئامادە بوون to leave the dogs بۆ ئەوەی لێوارەکەیان کەنارەکە جێبێڵن Sing us a song shouted one of the crew to Long John یەک لە دەستە دەریاوانەکە هەواری کرد و بانجی Long Johnی کرد گوتی Sing us a song تی گۆرانێکمان لە بۆ بڵێ واتە بە بۆنێ دەستپێکردی گەشتەکە گۆرانێکمان لە بۆ بڵێ The old one cried another sailor دەریاوانەکی گوتی ئەها گۆرانی قەدیمەکەمان لە بڵێ کۆنەکەمان لە بۆ بڵێ And Long John Silver who was standing nearby Silver کە لە نزیکەوێ وەستا بوو started to sing the song لە زمانی ئینگلیزی the لە بۆ ناسراوی بەکاردێ واتە پێشتر ئاماژەی پێکرایە سیلڤەر دەستی کردە ئەو گۆرانیەی یان گۆرانیەکەی کە I knew so well ئەو گۆرانەی کە من بە باشی دەمزانی هەمان ئەو گۆرانی کە کاتی خۆی کاپتن بیل لە مەیخانەکە دەیگوت 15 men on the dead man's chest ئەو گۆرانی بۆ بەناوبانگ 15 پیاو لەسەر سندوقی پیاوێکی مردوو And then the whole crew sang دواتر تەواوی دەستە دەریاوانەکە گۆرانەکان گوتەوە Yo ho ho and a bottle of rum ئەوە بەشی دووەمی گۆرانەکەی هەمیان لە دویان گوتەوە And at the last words تا دوایین وشە هەموو گۆرانەکانی گوتەوە The sailors pushed the capstan bar's hard capstan bar واتە هندر یان دەستکیان ئەوە کشتێک کە بابلێن خلۆکەکەی پێ هەڵدەکەیەوە capstan bar's hard capstan barەکەیان هەڵ کردەوە واتە بەرزیان کردەوە It was an exciting moment. It was an exciting moment. واتە ساتێکی زۆر سەرنجڕاکێش خۆش بوو. And the song carried me back. ئەو گۆرانیە carried me back. منی گەڕاندەوە یان بەبیری هێنامەوە. چ شتێک؟ The Admiral Benbow in a second. هەر بە ساتێک Admiral Benboy بەبیر من هێنایەوە. طبعا ئەو کاتێک کە کاپتن بیل لەوە بە ساتێکی زۆر خۆش نەبوو لە بۆ ژیانی جیم بەڵام جیم لۆ پێی وا بە ساتێکی خۆشە چوە کەسێکی خۆشەویستی لە ژیانی خۆی لە دەستداویش باوکی بوو لەبەرهاندی بۆ گۆرانی چۆن بڵێ یادگارانی بەبیر هاتەوە Good. And I seemed to hear the old captain singing. هەر وەک ئەوە وابێ کە کاپتن گۆرانێکەمان لە بۆ بڵێ بۆ شێواتە بەرچاوم But soon the anchor was up. وشەی anchor CHەکەمان دەنجی دەبەخشێ ئاگاداربە Anchor واتە لەنگەر ئەو ئاسنە قورسەی کە لە کەشتی بەری دەدەن و ناو ئاوەکە لەوەی نەڕوە سابت بی But soon the anchor was up هەر بە زووی لەنگەرەکە بەرز کرایەوە and hanging at the bows واتە گەشتە لای لێواری کەشتێکە The sails ئەوە دەنجی دەدا sail واتە چارۆگە The sails started to fill with wind The sails started to fill with wind واتە چارۆگەکان پڕ بوون لە هەوا بۆی بڕۆن And before I could lie down for an hour's sleep بەر لەوەی سەعاتێک چێشتە خەوێک بکەم یان سەعاتێک خەوێک بکەم The Hispaniola had begun her voyage کەشتی هیسپانیۆلا had begun her voyage گەشتەکەی خۆی دەست پێ کرد To the island of treasure بۆ دوورگەی گەنجینە I'm not going to tell you every detail of that voyage جیم دەڵێ ئەمن هەموو وردەکارێکی گەشتەکەتان پێ ناڵێم یعنی هەموو شتێک پێویست ناکە پێتانی بڵێم ئەوانەی کە خاڵی ئاماژەی باش و ئاماژەی خراپ هەست پێکرا لەو گەشتە
ئاماژە باشەکان یەکەم the ship proved to be a good ship کەشتێکە سەلماندی کە کەشتێکی باشە ئەوە یەکەم خاڵی سەرکەوتنی گەشتەکە یەکەم the ship proved to be a good ship کەشتێکە سەلماندی کەشتێکی باشە the crew دەستە دەریاوانیەکە were experienced sailors طبعا وشەی crew قەواعیدیانش هەندێک جار بەمانای کۆدێ دەستە دەریاوانیانی کۆمەڵێک were experienced sailors دەستەیەکی دەریاوانی شارەزا بوون طبعا قوتابیان با دووشت لێک جیاکەینەوە دەستەی دەریاوانی شارەزا یان پیاوی باش نەما گوتێ پیاوی باشن چکە چەتە بوون زۆربیان بەڵام شارەزای دەریاوانی بوون ئەوە and the captain ئەوە دوو لە ئاماژە باشەکان سێیەم the captain certainly knew what he was doing the captain certainly knew what he was doing کاپتنیش ئیشوکاری خۆی بەباشی دەزانی چ بکە و چ نەکە کەواتەوە سێ لە ئاماژە باشەکان کە لە سەرەتای گەشتەکەوە هەست پێ دەکرێت لە زمانی ئینگلیزی کە وشەی بەتت جێرە دەبی واتە پێش خۆی زەربی سفر دەکاتەوە ڕاستە کە شتێکە باش بوو دەستە دەریاوانێکە شارەزا بوون کاپتنەکە باش بوو بەڵام لە ئەنجام دەشتێکی خراپیش هەبوو but واتە ئەوە خاڵە خراپەکانە by the time we arrived at Treasure Island بەڵام هەتا گەیشتینە دوورگەی گەنجینە 2 or 3 things had happened دوو یان سێشتی خراپ ڕۆیاندا which I should tell you about کە پێویستە بۆتانی بجێڕمەوە یەکەم first Mr. Arrow was worse than the captain had feared Mr. Arrow was worse than the captain had feared بەڕێز ئارۆ لەوە خراپتر بوو کە کاپتن لی دەترسا کاپتن لەوە دەترسا کە ئەو پیاوە کۆنتڕۆلی پێ نەکرێ واتە لەوە زۆر خراپتر بوو کا لە کۆنتڕۆل نەبوو he had no control over the crew he had no control over the crew واتە جڵەوی دەسەڵاتی بەسەر کارمەندەکانی خۆیدا نەبوو and people did what they liked خەڵک ئەوەی بیویست بە بۆ خۆی دەیکرد واتە کارمەندەکان then after a day or two at sea دوای ڕۆژێک یان دوو ڕۆژ لەسەر دەریا he began to act like a man who was drunk he began to act like واتە وا خۆی نیشان دەدا یان وا پێوەی دیار بووکە وەکو پیاوێک وا بوو who was drunk وەک پیاوێک وا بوو کە سەرخۆش بێت واتە وڕ ببوو سەرخۆش بوو again and again دووبارە و دووبارە he was sent below deck دووبارە دەیان ناردۆ پشتەوە خۆی شوێنی خۆی لای پێشەوە با بڵێن دەیان ناردۆ پشتەوە واتە ئیشی پێ نەدەکرا بە باشی ئیمالیان دەکرد دەریان دەکرد because he could not work properly چونکە بە باشی کاری نەدەکرد لەبەر هەندێ دووبارە دەیان ناردۆ پشتەوە but no one knew where he could be getting the drink بەڵام کەس نەیدەزانی ئەو خواردنەوانە لە چێن دەردێنی چکە دیارە لە سەرەتای دەستپێکردنی گەشتەکەەوە ینی قەدەغە بۆ کاوان خواردنەوەی شەراب و شتیوا لەگە خۆیان بینن لەبەر هەندێک سەیریان پێدا دەیانگە ئەو خواردنەوە لە چێ دەینی و پیاوە سەرخۆشە no one was very surprised or sad therefore when one dark stormy night he simply disappeared and was not seen again هەر بۆیە no one was very surprised or sad هیچ کەسێک نە دڵی پێخۆش بوو نە پێشی ناخۆش بوو بۆی متەئەسیر بوو هیچ کام لەوانە کاتێک کە شەوێکی تاریکی زریاناوی بزر بوو ئەو پیاوە نەما واتە کە بزر بوو واتە مرد نەما no one was surprised or very sad نە کەس زۆر پێی خۆش بوو نە کەسیش پێی ناخۆش بوو واتە کەس جێی پێ نەدەدا and was not seen again تا کۆتایی چیرۆکەکە نابینرێتەوە پیاوە ون دەبێ و دەمرێ نابینرێتەوە کەواتە لێرە ئەرچی کاپتن سمۆلەت قورس دەبێت لەبەرەوەی ئەفسەرەکەی لە دەستدەدا کاپتن سمۆلەت دەبی شەکان لەو زیاتر کە لە جارن he must have fallen over the side of the ship said the captain کاپتن گوتی he must have fallen over the side of the ship گوتی بە دڵنیایی ئەو پیاوە لە لایەکی کەشتێکەوە بەربۆتەوە
کە تۆتە ناو ئاوەکە و مردیە. During the voyage هەر لە ماوەی گەشتەکە I got to know Long John Silver. I got to know Long John Silver. واتە لەگەڵ سیلڤەر تێکەڵ بووم. سیلڤەرم زیاتر ناسی. And see him at work. لە ئیشەکەی خۆیدا ئەوم دەبینی. ئیشەکەی خۆی لە مەتبەخ بوو واتە چێژلێنەر بوو. Although ئەو دەنجی ڤی تێدایە although جیەچەکەشمان سایلێنتە. Although واتە هەرچەندە. He only had one leg. هەرچەند ئەو پیاوە یەک قاچی هەبوو. یەک پێ هەبوو. He moved about on board with amazing ease. دەنجی ease. He moved about on board with amazing ease. هەرچەند یەک قاچی بەڵام ئەو پیاوە زۆر بە ئاسانیەوە تێیدا سوڕاوە واتە دەڕۆیشت. The crew did what he told them. The crew did what he told them. ئەوەی کە پێیانی دەگوت دەستە دەریاوانەکە جێبەجێیان دەکرد کەواتەوە ژێک لە ئاماژە خراپەکان بوو. And seemed to like him. وا پێدەچوو کە ئەویان خۆش بێ. واتە لەوێ شک ناکەن کە ئەو سەرکردەیانە ئەو قسەی پێدەگوتن بەجێیان دەکرد بەڵام ئەمە وا تێگەیشت بووین کە ئەویان خۆش دەوێت لەبەر هەندێک بەجێ دەکەن. وا تێگەیشت بوون. He was friendly to everyone. He was friendly to everyone. ئەو لەگەڵ هەموو دەستە دەریاوانێکە friendly بوو واتە تێکەڵ بوو برادر بوو لەگەڵیان. And was always glad to see me in the galley. هەمیشەش لە گاڵیەکەی گاڵی واتە ناندین یان مەتبەخێکی گچکە چێژلێنەرێکی گچکە هەمیشە دڵخۆش بوو کە منی دەبینی لە چێشتخانەکەی which he kept very clean. چێشتخانەکەشی زۆر پاک و خاوێن ڕاگرتە بوو. Hawkins, come and have a chat with John. He used to say. هەمیشە دەیگوتەوە. He used to say واتە هەمیشە دەیگوت. دەیگو Hawkins, come and have a chat with John. هەمیشە دەیگوت Jim Hawkins, Jim جار وەرە ئەنی سەردانێکمان بکە لە خۆمان قسەک دەکەین بێکەوە. Here's Captain Flint. گوتی ئەوەش کاپتن فلنتە. تەمان کاپتن فلنت پێشتر ناسیمان ناوی چەتە بەناوبانگەکە بوو سەرکردەی چەتەکان بەڵام لێرەدا مردیە. Named after the famous pirate. He pointed to the parrot he kept in a cage on the corner of the galley. ئاماژەی بۆ بەبەغایە کرد باڵندەیەکی بەبەغا گوتی ئەوەش فەرمەوە کاپتن فلنتە. کاپتن فلنت ناوی بەبەغایەکە بوو. ئەو ناوە لە چۆ هاتیە named after. name after بە ئینگلیزی واتە کەسێک بمرێت کەسێکی دیکەی بەناوی بکەنەوە. ئەزەیان لەوتە لە ڕقانە یان ئەوتە لە خۆشەویستیانە. بەنای ئەو چەتە بەناوبانگەی کرایە ئاماژەی لە بۆ بەبەغایە کرد. بەبەغایەکە لە چەند دەربوو؟ in a cage لە ناو قەفەسێکدا بوو. in the galley لە ناو چێشتخانەکەی خۆی داینابوو. And the parrot used to say بەبەغایەکە وا فێر ببوو لێ ڕاتبوو هەر دەیگوتەوە again and again دووبارە و دووبارە دەیگوتەوە pieces of eight هەر دەیگو هەشتی پارەی هەشتی چۆن پارەی 5,000 و 10,000مان هەیە پارەی هەشتی واتە دراوی هەشتی ئەو کە باڵم فلوسەکە یان پارێکی زێڕە هەشتیە. Until John threw a cloth over the cage. تاوەکو جۆن واتە Long John Silver قماشەکی پارچە قماشەکی پەرۆکەکی بەسەر قەفەزەکە دادا بۆی بێدەنگ بی کڕبیت. It's been everywhere that old parrot. گوتی ئەو بەبەغایە بەتەمەنە لە هەموو جێیەکی لەگەرمان بووە هەر لەگەرمان بۆ لەوتی هەیە. It says pieces of eight. ئەو pieces of eight لە چێ فێر بووە ئەو پارە دراوەشتیە because it was there when the ships were pulled up. ئەو کاتێک کە کەشتەکان دەرهێنرانەوە from the seabeds لە ژێری دەریاوە with 350,000 of those coins on board. Explained the cook. گوتی کاتێک کە چەند کەشتێکیان لە بن دەریا دەرهێنا لەناو ئەو کەشتیە 350,000 پارەی هەشتی هەبوو. دیارە خەڵکەکەی لەوێ مەعجوب بوونە گوتیان هەشتی هەتا بەبەغایەکە ئەو قسەی وەرگرتی و فێر بووە. ئەو باڵندەی لەوانەوە فێر بووە. Okay? Good.
What I heard in the apple barrel. طبعا لابسودي تسوارم لهم رضاوة كان جرينتر رضاوة كي ناو برميلة كيا برميلة سيوكا. What I heard in the apple barrel. أويلا برميلة سيوكا جوبيستي بوم جملي بو. Okay. Before we arrived at Treasure Island. Before we arrived at Treasure Island. برلوي بقينا دورجي جنزين واتهلا الرجال داره. Something happened, شتيق رويدا, that dramatically changed what I thought of Long John Silver. طبعا شيء thought أو الثاء جيها شكش ما سهلنتا. Something happened, شتيق رويدا, that I dramatically changed what I thought of Long John Silver. صد dramatically واتزور بالتواوي. بەتەواو تەواوی ئەوی بیرم لە سیلڤەر دەکردەوە بیرم بەرامبەری گۆڕا بە هەموو شێوەک فکرم بەرامبەر ئەو پیاوەی گۆڕا پێشتر وا تێگەیشت پیاوەکی پاک و خاوێنە و ڕووخۆش و برادەرە بەڵام لێرە شتێک ڕوو دەدا ئەو شتانە هەمووی سفر دەبتەوە. On the deck of the ship. deck واتە ڕێک لێواری کەشتی لای پێشەوە لێواری کەشتی. was a barrel of apples. بەرمیلێک لە سێوی لێبوو. One evening, ئێوارێک, when I had finished work, ئێوارێک کە دوای ئەوەی کە ئیش و کارم تەواو کرد, I went upon deck. چوومە لێواری کەشتێکە to get an apple. بۆ سێوێک لە بۆ خۆم بینم. I climbed into the barrel. چوومە ناو بەرمیلەکە. لەبەر چ? And found there were hardly any apples left. بینیم کە سێوی زۆر کەم تێدا مابوو. واتە جیم بەتەماو سێوەک دەربینی و بخوا بەڵام بینی چەند سێوەکی زۆر کەم لە بنی بەرمیلەکە مابوو. دەستی نەدەگەیشتێ کەواتە پێویست بوو چ بکە؟ پێویست بوو بستە ناو بەرمیلەکە لەبەر هەندێک چووە ناو بەرمیلەکە. But sitting down there. بەڵام بۆ هۆی دانیشتمەوە لەوێندەر کە دانیشتم. In the dark لەو شوێنە تاریکە with a gentle movement of the ship. وهروە ئەو جوڵە نەرمونیانەی کەشتێکە I must have fallen asleep. دیارە لەوێدا خەوم لێکەوتووە. Suddenly I woke up. لە ناکەو بەخەبەر هاتم. As someone sat down heavily against the barrel. کاتێک کە کەسێک دانیشت و پشتی بە بەرمیلەکە دادا. واتە بەخەبەر هاتم کاتێک کە کەسێک پشتی بە بەرمیلەکە دادا بۆ شێوە بەخەبەر هاتم. کاتێکە پرسیارمان کرد Jim went in or it climbed in to the upper barrel. Why? لەبەرچە جیم چوە ناو بەرمیلەکە خۆی توانی سێوەک دەربینی because there were hardly any apples left. چونکە سێوی زۆر کەم تێدا مابوو لە بۆی ناچار بستە ناو بەرمیلەکە. لەبەرچە لە بەرمیلەکە مایەوە because he fell asleep. چونکە خەوی لێکەوت. لۆ خەوی لێکەوت because of the gentle movement of the ship. چونکە بەو جوڵە نەرمونیانەی کەشتێکە. طبعا because he sat down ئەوەش چونکە دانیشت بووش ئەوەش هۆکارەکە because it was dark شوێنێکی تاریکیش بوو ئەوانە هەمووی هۆکارە. Good. Then the man began to speak. پیاوەکە دەستی کردە قسەکردن قسەی دەکرد. It was Silver's voice. دەنگەکە دەنجی سیلڤەر بوو قسەی دەکرد. Frightened. ترسام. I sat and listened. هەر بۆیە دانیشتمەوە و جێم ڕاگرت. کەواتە جیم چوە ناو بەرمیلەکە جێ لە سیلڤەر ڕابگرێت یان سێوەک بخوا طبعا سێوەک بخوا بەڵام لۆ جێ ڕاگرت frightened and sat چکە ترسا دانیشتەوە ناچار ینی جێ ڕاگرت. No, Flint was the captain, not I. سیلڤەر دەیگوت نەخێر من کاپتن نەبووم فلینت کاپتن بۆ ئەو کاتە باسی سەردەمانێک دەکا کە فلینت کاپتن بوو. I looked after the supplies. سیلڤەر دەڵێتە I looked after the supplies. ئەمن چاودێری کەلوپەلەکانم دەکرد واتە ئەمین مەخزەن بووم کەواتە سیلڤەر لە سەردەمی فلیندا پلەی چ بوو پۆست و پلەی ئەوە بوو کە چاودێری کەلوپەلەکانی دەکرد واتە پلەی هەبوو پلێکی باڵای هەبوو. I lost my leg. قاچم لەدەستدا. At the same time Pew lost his eyes. هەر ئەو کاتەش پیو چاوەکانی لەدەستدا. طبعا باسی نەکردووە بەڵام هەر ئەو کاتەش بلاک دۆگ دوو پەنجەکەی لەدەستدا لە هەمان شەڕ. But later on I saw Flint's ship. بەڵام دواتر دوای ئەوەی کە شەڕەکە ڕووداتەوە بوو
I saw Flint's ship کەشتەکەی فلنتم بینی so heavy with gold زۆر قورس بوو باری قورس بوو بەهۆی زێرەوە and I thought that it would sink هەر پێم وابێ خەریک بوو نوقم دەبوو ئەوەندە باری قورس بوو said another voice طبعا وشەی یەک لە وشەیە هێچەکەشمان سایلنتە said another voice دەنگەکی دیکە جوابی داوە قسەی کرد گوتی the voice of Dick دەنگەکە دەنجی دیک بوو دیکێک لە گەنجەکانی سەر کەشتێکەیە the youngest man on board گەنجترین پیاوی سەر کەشتێکە بوو کەواتە زۆرجار پرسیارمانە دەکرێت مامۆستا ئایا جیم گەنجتر بوو یان دیک تاوان ئەگە بڵێن the youngest person واتە ئەگە بڵێن گەنجترین نەفەر کەس ئەوە جیم لە هەمویان بچووکتر بوو ئەگە گوتمان the youngest man لە ناو پیاوەکان جیهانیان گەنجترین بوو ئەو کاتە دەڵێن دیک لە ناو پیاوەکان لە هەمویان گەنجتر بوو he was the best of them all was Flint پیاوەکە دیارە زۆر معجزی بوو بە فلینتیەوە گەنجە مڕاحقە تازە پێرا دەگا دەڵێ فلینت لە هەمویان ئازاتر بوو دیارە لێوە بەتەنەمایتەوە well I got 2000 from Flint سیلڤەر باسی خۆی دەکات دەوێت قەنەعەتی پێ بکە دەڵێ من 2000 لە فلینتی وەرگرت خراپ نییە هەتوش لە عەڵباتە توش بە بەشێکی کەم ڕازی بە that's not bad for a simple sailor بۆ دەریاوانێکی سادەوە ساکار شتێکی خراپ نییە 2000 باشە I put it all safe in the bank وا پارەکەم لە بانک دانایە put it all safe لە باقم دانایە لە بۆی سویان ڕێبەوی کە پارەی ڕێبەوی دێتە سەرێ لە باقەوە زیاد دەکات it's all about saving پارەکە وا لە هەڵگرتندا لە savingدایە but where are Flint's men now دەڵێ بەڵام پێت وایە پیاوەکانی فلنتی چ دەکەن ئێستا most of them ئەم واتە them لە قسەکردنی ڕۆژانە are on board the ship زۆربەی هەرە زۆریان وا لەسەر ئەو کەشتینە and they're glad to earn a bit of money ئێستا بە پارێکی زۆر کەمیش رازینە لەو قسانەی سیلڤەردا دووشت بە ناڕاستەوخۆ بۆ کوڕ دەڵێ تەوان دیک پیاوەکی باشە دیارە چەتە نییە بەڵام سیلڤەر دەوێت بیکاتە چەتە بیکاتە لاشی خۆیان سیلڤەر دوشتی پێ دەڵێ بۆ ئەو کوڕە قەنەعەت بکە بە پارەی کەم ڕازی بی یەکەم باسی خۆی دەکات خۆی بە نمونەی زیندوو دێنێتەوە دەڵێم لە کاتی فلنتی پارەی کەمم وەردەگرت بەڵام لە خۆم لە بانقم دانەوە بڕە زیاد دەکە واتە توش رازی بە دووەم دەڵێ پیاوەکانی دیکەش پارەی کەم وەردەگرن واتە توش بە کەمی رازی بە بەڵام ئەوان لە باقییان دانەنا لە بەرهەندێ وایان بەسەرات you see I save my money دەبینی ئەم پارەی خۆم لە باقدا دەنێم whereas those others gentlemen of fortune لە کاتێکدا ئەو ئەفەندیانەی دیکە واتە ئەو پیاوە خاوەن سەرمایە خانەدانانی دیکە تەمەن بەستی چەتەیە ئەو قسانە لە کوردەواری خۆشمان زۆر دەدەن ئەفەندی لۆ وات کرد واتە ئەفەندی زۆر جار بەمانایەکی خراپ دێ بەمانای باش نایە لە قسەکردنی ڕۆژانەی خۆمان spend it on rum and a good time کەچی پیاوەکانی ئەفەندەکانی دیکە پارەکان سەرف کرد لە بکات بەسەربردن و هەروە لە خواردنەوە کەواتە سیلڤەر جیاوازی چ بوو لەگەڵ چەتەکانی دیکە سیلڤەر پارەی خۆی هەڵدەگرت خەزم دەکرد بەڵام چەتەکانی دیکە لە خواردنەوەی شەراب و لە کات بەسەربردن سەرفیان دەکرد then they have to go to sing again کەواتەوان ناچارن دووبانە بێنەوە سەردەریا تەبان ئیشکردنی سەردەریا دیارە کاتی خۆی خۆش نەبووە کەسێک ناچار نەبا لە سەردەریا ئیشی نەدەکرد دیارە ژیانەکی ناخۆش بووە when they have nothing left but the shirts لە کاتێک هیچیان پێ نامێنێت لە قەمیسەکانیان زیاتر کوردەواری دەڵێ لە جلی زیاتری پێی نەمایە ئەنی هیچ شتێکی پێ نییە پارەی نەمایە but I'm 50 now بەڵام ئەم ئێستا تەمەنم 50 ساڵانە سیلڤەر ئەو کاتی گەشتەکە کرا تەمەنی 50 ساڵان بوو and when I finish this voyage ئەوە پلانی سیلڤەریە دەڵێ کە گەشتەکەم تەواو کرد بەرنامەم وایەکە I'll be able to live somewhere for the rest of my life بە تەمام لە شوێنێک بژیم لەوە هەتا دەمێنم تەواوی ژیانم لە شوێن لە خۆم بەسەر بم but you can't go back to Bristol after this said the other voice
کوڕەکە واتە دیک پێیگوت گوتی بەڵام دوای ئەو گەشتە چۆن دەتوانێت بگەڕێ بریستڵ ئەتو ئەوانە دەگوژی و لە ناویان دەبێت ناتوانێت بگەڕێ بریستڵ ڕایت لە ڕاست دەکەی ناتوانم بێم بریستڵ بەرنامەی سیلڤەر وایە کە چ بکە My wife is getting all my money خێزانەکەم واتە هاوسەرەکەم خەریکە پارەکانم هەمووی وا کۆ دەکاتەوە واتە شتەکانم دەفرۆشی پارەکانم کۆ دەکاتەوە She's selling the spyglass بەتەمایە spyglass مەیخانەکەی خۆی بفرۆشێت and she'll meet me somewhere away from Bristol when I'm finished کە گەشتەکەم تەواو کرد بە تەمام لەگەڵ هاوسەرەکەم لە شوێنێکی دوور لە بریستڵ بە پارەکانیەوە یەکتر ببینینەوە بێک بگەینەوە explained Long John I like my job much better now I've talked with you said the young man کوڕە گەنجەکە گوتی چێ I like my job much better now I've talked with you کاتاگە وتێمان لە بۆ هاتەوە چی قسەی کرد ئەو قسەیە دیک دێکە ئەو قسەیە چ ئاماژەیەکە ئەو قسەیە ئاماژەیەکە کە Dick agreed to join Silver لێرە لەوان بەدەر دەکەوێت کە ئەو پیا ئەو کوڕە ڕازی دەبێت کە بەگەڵ سیلڤەر بکەوە یارمەتی بدە بێتە چەتە You're a brave boy and clever too سیلڤەر پێی دەگوت کوڕێکی ئازا و زیرەکی answered Silver and I've never seen a better gentleman of fortune هەرگیز لە ژیانی خۆمدا ئەفەندی یان خاوەن سەرمایەی خانەدانی وەکو تۆم نەبینیە لێرە لەو قسەی جیم لێ بەدەر دەکەوێت By this time I had begun to understand that لێرەوە تێگەیشتم کە ئەو کەلیمەیەمانەی چییە Silver said gentlemen of fortune he mean pirates لێرەوە زانیم کە سیلڤەر دەیگۆ خانەدانی خاوەن پارە مەبەستی چەتەکان بوو دیارە And I knew that he had just corrected one of the honest ئێچێکە سایلنتە man on board on ship لێرەوە زانیم کە یەک لە پیاوە باشەکانی سەکەشتەکەی correct کرد correct واتە گەندەڵ کرد کردیە چەتە A few minutes later چەند ساتێک دواتر Silver called another man Silver بانجی پیاوەکی دیکەی کرد over to the barrel بانجی کرد بۆ لای بەرمیلەکە تا بانجیم هەر لەناو بەرمیلەکەی واجێ بیستە جێ ڕادەگری Dick's with us said Silver Silver گوتی دیکش بەگەرمان کرد تەواو Oh I knew he would be replied the voice of the coxswain Israel hands کە سایق بوو coxswain واتە سایق ئەوەی کە سوکانی کەشتەکەی بەدەستەوەیە جوابی داوە Israel hands جوابی دا گوتی چ I knew he would be ئەمن دەمزانی ئەو کوڕە هەر بەگەرمان دەکەوی But when are we going to do something ئەی کەی شتێک بکەین واتە کەی شتەکانی لێوەگری بیان کوژین ئەو جەماعەتە I want their food and drink ئەمن خواردن و خواردنەوەکەی وانم دەوێت تاوان ئیزرۆل هەندز لە سەرەتای چیرۆکی گەشتەکەیانەوە واتە ناو کەشتێکەوە تاوەکو دەشکوژێ هەتا کۆتاییەکەی لەسەر کەشتێکە دانابەزێت بە هیچ نوعک لە بۆی پیاوەکە مدمینە بە خواردنەوەوە Now started Long John Silver دەستی کردە قسەکردن گوتی چە Captain Smollett is an excellent sailor گوتی Captain Smollett دەریاوانێکی نایابە ئەگەر بیکوژم چێ دەریاوانی مالە بۆ بکە ئیشمان بۆ پیاوەی واتە And the doctor and the squire have the map somewhere secret دکتۆر و سکوایر خەریتەکە نەخشەکان لە شوێنێکی نهێنی داناوە واتە ئەگە و دووە بکوژم خەریتەکەی چۆن پیاکەم Which means I don't know where it is دوای کەوا بێ ئەومانایی ئەوە دەدا باشەوە کەواتەم چ بکەم ینی کەواتی چم پێ ناکرد لەگەڵیان I say that we wait ئەمن پێم باشە بەرنامەم وایە کە چاوەڕێ بکەین until they've found the treasure سیلڤەر پێی باش بوو کە چاوەڕێ بکەن تاوەکو گەنجینەکە دەدۆزرێتەوە and they've helped us to get it on board واتە یارمەتیشمان بدەن گەنجینەکەشمان لەگەڵ بخەنە سەر کەشتێکە ئەو زەل لە ناویان بین کەواتە لێرە سیلڤەر لەگەڵ ئیزرۆل هەندز مجادلایان مەقالێک دروست دەبی لە بینیان لە شتێکدا دیسئەگرینە ناڕازین لەگەڵ یەک
سەبارەت بە چ when to get them کەی لە ناویان بن باشە کەی لە ناویان بن ئیزرائیل هەنز دەیگۆ هەر بازوو لە ناویان بن خواردن و خواردنەوەکەمان دەوێت بەڵام سیلڤەر دەیگۆ با لە ناویان نەبین until they found the treasure and helped it get it on board the ship دەیگۆ باڕاوەسین تاوەکو گەنجینەکەمان لۆ دۆزنەوە لەگەڵیشمان بار دەکەن لە بۆ سەکە شتێکە ئەو زەو کات دەیان کوژین but we're all sailors on board the ship cried Israel ئیزرائیل هەنز هاواری کرد گوتی باشە ئەمە هەمومان دەریاوانی لەسەر و کەشتی چیشمان بە سمۆڵەتیە we don't need smaller than the others چ پێویستمان بە سمۆڵەت و ئانی دیکەیە بە خۆمان دەریاوانن تیشمان بەوان نییە سیلڤەر جوابی داتەوە لێرە we can sail the ship دەڵێ ئێمە دەتوانین کەشتی لێ بخڕین کەسێک وەکو کەسێک وایە سایقی دەزانی بەڵام ڕێیەکان شارەزانیە said Silver angrily but who would know which direction to go بەڵام ئێمە کەممان دەزانین کە بە کام ئاراستە بڕۆین چکە دەریا وەکو جادەش نییە ڕێگەکان دیاربی ئاراستە دیاریکردن لە دەریا ئیشی کاپتنە ئیشەکی هەندەسیە listen and I know the type of man you are دەزانم تو چ جۆرە پیاوەچی چ جۆرە کەسێکی واتە دەتەوێت گەشتەکە تێک بدەیت you're never happy دەزانم دڵخۆش نابی هەرگیزە تو تاوەکو until you're drunk تاوەکو سەرخۆش نەبی واتە بە سەرخۆشی دڵت خۆش دەبێت and then you make mistakes دواتریش کاری هەڵە دەکەی غەڵەتان دەکەی but I know how to do this and believe me وتی باوەڕم پێ بکە بە خۆم دەزانم چ دەکەم و چ ناکەم if we do it too quickly ئەگەر زۆر بە خێرای ئەو ئیشە ئەنجام بدەین زۆر لە ناویان بین then we'll hang ئەوە تووشی لە سێدارەدان دەبین لە سێدارە دەدرین all right but when we do get them what will we do to them asked Dick Dick دەڵێ باشە when we do get them کاتێک کە بەڕاستی تۆڵیان لێ دەکەین لە ناویان دەبین what will we do to them چیان لێ بکەین باشە چ لەوان بکەین we can leave them on the island دەتوانین لە دوورگەکەدا بەجیان بێڵین or we can kill them دەشتوانین بیان کوژین هەردووک لەوانە دەکرێت بکەین ئەمە ئەنجام بدەین that's what Flint or Billy Bones would have done said Silver دەرێ کاتی خۆی فلنت و بیلی بۆنزش هەر ئەوی شیان دەکرد ئەمەش وەکو وان دەکەین ئەگە وایە I say we ought to kill them we'll wait بەڵام پێم باشە کە بیان کوژین با چاوەڕێ بکەین and then we'll do it said Silver گوتی دواترش ئەنجامی دەدەین با چاوەڕەکەین دوای ئەوشتە ئەنجام دەدەین now let's have some rum Dick let's have some rum گوتی با کەمێک بخۆینەوە Dick said Silver بانجی دیکە گوتی Dick I'll let you get it here's the key گوتی ڕێگەت پێ دەدەم ڕوخسەتت دەدەم بڕۆ هەندێکی بینە ئەوە کلیلەکە fill up a cuban bring it up کوپەک یان پەرداخێک پڕ بکە و بیهێنە جیم لێرە کە ئەو دیمەنەی دەبینی واتە سیلڤەروان بەنهێنی خواردنەوەی کحولیشتوان لەگەڵ خۆیان هینایە I realized that this must have been how Mr. Arrow had got the drink that killed him لێرەوە بۆم دەرکەوت کە مستەر ئارۆ خواردنەوەکانی لە چێن دەردەینە لێرەوەش زانیم کە مستەر ئارۆ چۆنی کوژرایە کەواتە سیلڤەر و پیاوەکانی دەستیان لە کوشتنی هەبووە while Dick was gone کە دیک ڕۆشت I heard Israel speaking quietly to Silver جێم لێ بوو کە ئیزرائیل بەهێمنیەوە بە دزیەوە قسەی لەگەڵ سیلڤەر کرد گوتی I heard him say جێم لێ بوو گوتی not another man of them will join us گوتی یەک پیاوی دیکەشمان ناکەی شەریک ئاگادار بە واتە ئەو قسەیە ئاماژەکی باش بوو لە بۆ جیم خاڵەکی باش بوو so I thought there must still be honest men on board لەوە زانیم مادەم کەسی کە نەکەینە شەریک کەواتە دیارە کەسی باشی تێدایە کەواتە ئەو 27 کەسێک کە لەسەر کەشتێکەدا بوون ئەو 16 نەفەرەی یان ئەو نزیک 20 نەفەرەی کە شکوا بوو کە چەتە بن هەمیان چەتە نینە لەبەر ئەو قسەی ئیزرائیل هانس کردی moments later چەند ساتێک دواتر the moon started to shine مانگ دەستی کردە گەشانەوە down on me یعنی لەسەر من دەگەشایەوە ڕووناچێ لەسەر من بوو in the barrel لەناو بەرمیلەکە and almost at the same time هەر لە هەمان کاتیشدا
A voice shouted. دەنگێک هاواری کرد. گوتی land ho. Land ho واتە land is seen. واتە وشکانی. هۆ وشکانیمان بینی بۆ مانایە دێ. Good. I shared the bad news. من هەواڵە خراپەکە بڵاو دەکەمەوە. Men came running onto the deck. پیاوەکە ڕایان کردە کەنارەکە. And I jumped quickly out of the barrel. لە بەرمیلەکە بە خێرایی هاتمە دەرەوە. Without being seen. بەبێەوەی ببینرم. And joined them at the bow. چوومە لای ئەوان لە لێوارەکە. To the southwest were the 3 hills of Treasure Island. گوتی لە southwest لە باشووری خۆرە ئاوای ئەو دوورگەیە سێگرت هەیە. سیلڤەر لێرە قسەی دەکرد. I heard Silver tell Captain Smollett. گوێم لێ بوو سیلڤەر لەگە کاپتن سمۆلەت قسەی دەکرد دەیگوت I stopped in a bay here years before. لە کەنارێکی ئێرە کاتی خۆی وەستاوم کەشتیم ڕاگرتی لێرانە to get supplies and water. هاتیمە خۆراک و ئاو لێرە ببەم. Look at this map, said Captain Smollett, and show me the place. Captain Smollett خەریتەکەی پێ نیشاندا پێی گوتگوتی سەیری خەریتەکە بکە و نەخشەکە بکە و پێم بڵێ بزانم لە چێ خۆراک و شتە دێرە بردیە کاتی خۆی. Long John's eyes burned in his head. واتە چاوی لەسەریەوە دەسووتا واتە چاوی زەق بەوە سەیری پێهات ئەتکەی پێهات. As he took the map کاتێک کە خەریتەکە کەتە دە سیلڤەر چاوی زەق بەوە سەیری پێهات. However, the map was not the map we had found in Billy Bones' chest. بەڵام خەریتەکە هەمان ئەو خەریتەیە نەبوو کە لە سیچێستەکەی Billy Bones دۆزی بمانەوە. It was a new copy. کۆپیەکی نوێ بوو ئەسڵەکە نەبوو. Complete in every detail. هەموو شتێکی تێدا بۆ خەریتەیە. Apart from جگە لە دوو شت نەبی دوو شتی کە زۆر گرنگ بوو تێیدا نەبوو بەس ئەو دوای تێدا نەبوو. یەکەم چ بوو؟ The Red Crosses خاتە سوورەکانی تێدا نەبوو کە وەڵامووی گرنگتر بوو. And the written notes. وهروە تێبینە نووسراوەکانی تێدا نەبوو. تێبینەکە کە پێی دەگوت چەند مەتر چەند شەقاو لە ڕۆی دەیدۆزیەوە. Silver must have been disappointed. Silver زۆر بەوە دڵتەنگ بوو. But he managed to hide it well. بەڵام توانی بەباشی بیشارێتەوە. A few moments later, چەند ساتێک دواتر, when I was close enough, کە تەواو نزیک بوومەوە, to Livesey, to Dr. Livesey, لە دکتۆر نزیک بوومەوە, I quietly told him that I urgently needed to speak to him, the squire and the captain. پێم گوتم بەپەلە دەمەوێت قسە لەگەڵ خۆت و سکوایر و کاپتن بکەم. In the cabin, لە کابینەکە. I explained everything I had heard. ئەوەی کە گوێم لێ بوو لەناو بەرمیلەسەوەکە I explained everything. هەموویم بۆ باس کردن. All 3 of them thanked me. هەر سێک لەوان thanked me. سواسیان کردم. For my luck کە بەختم هەبووە ڕزگارم بووە. And for being brave. و هەروە کە ئازاشم توانیم ئەو زانێرانە وەربگرم. Captain said the squire. Squire گوتی Captain, you were right and I was wrong. گوتی تۆ ڕاستت کرد و من هەڵە بووم. هەڵە سەرەتاوە کاپتن شتی هەبوو کە ئەوانە چەتە بن بەڵام سکوایر ڕەتی داوە گوتیەوە شتی وان نییە تو گلەیەکانت دەست لە جێی خۆی نین. He now realized the terrible mistakes he had made. لێرەوە هەستی بەو غەڵەتە گەورانی خۆی کرد سکوایر کە کردبوونی. I'm stupid, he went on. گوتی من گەمژەم دوو لە ڕوتان. سکوایر گوتی من گەمژەم کە ئەو کارم کرد. He went on and I put myself under your orders. گوتی من دەکەمە ژێر جلە و دەسەڵاتی تو. First began the captain. سەرەتا کاپتن دەستی کردە قسەکردن. We must go on. سەرەتا پێویستە بەردەوام بین لەو گەشتە. Because we can't turn back. چونکە ناتوانین تازە بگەڕێینەوە. If I told them to turn back, ئەگە من پێیان بڵێم کە بگەڕێینەوە, they would attack us immediately. ئەوە یەکسەر هێرشمان دەکەنە سەر. Secondly, دووەم شت. We have time at least. هەر نەبێ کاتمان لەبەردەستمایە جارێ. Before we find the treasure. پێشەوەی گەنجینەکە بدۆزین و کاتمان لەبەردەستە جارێ.
thirdly they're honest men سێمیش پیاوی ڕاستگۆیان تێدایە بە کو بڵێیت کەسی باش نەبتە قوربانی ئەو شەڕەی نێوانمان. Okay? Now sir there will be a fight sooner or later. تی گەورم شەڕەکە هەڕوو دەدا زوو یان درەنگ. And so I think we should attack them when they least expect it. بۆیە پێم باشە ئەو کاتێک کەوان شک ناکەن پێشبینی ناکەن هێرشیان بکەینە سەر. Can we be sure the men you brought with you from home are honest, Mr. Trelawney? گوتی بەرز Trelawney ئایا ئەو پیاوانەی لە ماڵەوە لەگەڵ خۆت هێنابوو سێ پیاوەکە are they honest? ئایا ئەوان پیاوی باشن؟ Yes, as honest as myself. گوتی بەڵێ وەکو خۆم سیقەم پێیانەکە ڕاستگۆن واتە چەتەنین. So that's 3 men. کەواتە ئەوە سێ پیاو. said the captain. And we make 7. بە هەمومانەوە 7 پیاو بین کە جێی گومان نەبووین 7 پیاوی باش بوون. Now which one of the other men do you think are honest? گوتی پێت وایە پیاوەکی دیکەش لەوان چەتەنیە. Probably the man that Trelawney found before he met Silver, said the doctor. دکتۆر گوتی بێگومان ئەو پیاوانەی پێشەوەی سیلڤەر بناسی سکوار دۆزی بیەوە. لەوانە هەر ئەوان پیاو باشەکان بن. Well, said before he met, but perhaps not, said the squire. Israel Hands was one of mine. گوتی بەڵام لەوانە شەوانە بێت چکە Israel Hands یەک لەوانە بکە من دۆزی بمەوە کەچی چەتە ئێستا. Good. But he's with Silver. بەڵام ئێستا ئەو لەگەڵ سیلڤەرە. Well, said Captain Smollett, we must keep quiet and watch them all. کەوایە پێویستە بێدەنگ بین and watch them all. تاقیبی هەمویان بکەین بزانین چێ باشە چێ خراپە. We shouldn't do anything until we know our man. پێویستە هیچ شتێک نەکەین تاوەکو پیاوەکانی خۆمان بۆ دەردەکەوێت. Jim here, said the doctor. دکتۆر گوتی جیم لێرەدا can help us more than anyone. گوتی جیم لە هەمویان باشتر دەتوانێت یارمەتیمان بدە. چۆنی the men like him پیاوەکان ئەویان خۆش دەوێت واتە شک و گومانی لێ ناکەن. And he's good at noticing things. جیم وردە لە تێبینیکردنی شتەکان جێرە شتەکان دەگرێت وردە. I began to feel very worried. لێرە و دەستم کرد بە نیگەران بوون واتە نیگەران بوو بۆ قسەیە لەبەرچە since because یعنی چونکە I did not feel that I could help very much. چونکە وام نەدەبینی کە بتوانم بە باشی یارمەتیان بدەم. In the end it was because of me that we were saved. لە کۆتاییشەوە هەر بەهۆی منەوە هەمومان ڕزگارمان بوو. تەوان کۆتاییەکان باز دەکات کە چۆنیە. However, at that moment, our situation, وشەی situation تیەکەمان دەنجی چێ دروست دەکات situation یعنی بارودۆخ. At that moment our situation looked very bad. هەرچەند ئەو کاتە بارودۆخمان زۆر خراپ بوو. There were only 7 out of 26 on board. لە 26 پیاوان تەنها 7 کەسی باشمان تێدا بوو کە جێگومان نەبوون. On board who we knew were honest کە دەمانزانی باشن. And of these 7, one was only a boy. لەو 7 کەسەش کەسێکیان تەنها مناڵێک بوو واتە جیمە بەستی خۆی بوو. بە هیوام سوودبەخش بوو بێت هەوڵ دەن ئینشاڵڵا لە دوای تەواوکردنی ئەو ئێپسۆدا پڕۆم پرسیارە وزارەکان و پرسیاری چەند مامۆستایەکی بەڕێزش حەڵ بکەن و بتوان خاڵەکان تێبینیگرنگەکانتان لەبیر بمێنێت. تاوانەی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.